ئەمڕۆ حوتی چوار بە ڕۆژی گیانی تەندروستی خۆراک دێتە ژمار و لە ساڵی 1940ەوە نەتەوەیە گرتوەکان ئەم ڕۆژەی بە ڕۆژی گیانی تەندروستی خۆراک دیاری کردووە. هاوڵاتیانی گەرمانیش داواکارن فرۆشتیاران و دەستگا حکومیەکان گرنگی بە تەواوی جۆرەکانی خۆراک بدەن لە پێناوی تەندروستی هاوڵاتیان. زۆربەی دوکانەکان ئەبینی سیارەدا بەلایە تەپودۆزەدا بەسەریا خەڵکیش یەت نازانێت هیچ بۆ منە من هاوڵاتیەکە مەڕوو بە بەردەم دوکانە شتێکە کرم ئەی خۆم بەستر نازانم ئایا تا چ ئاستێک پاکوتە میسە ئەوە ئەکەوێتە سەرشان و زەمیری دوکاندارەکان خۆیان هیوادارم بە شێوەیەکی زۆر زۆر باش ئاگایان لە خواردنە بێ کە ئیفرۆشن چونکە هەنی نەخۆشی ئەم ڕۆژە هەیە تەنها بەهۆی ئەو خۆراکانەوە بێ کە بڵێم بەسەر چوونە بەو شێوەی هەمووی سەحەخەت میلیەدا گۆشتەکانمان هەمووی ئەیتێرین دیارە پاکیەکەی خۆمانەوە دەست خۆمانەیکەین و دەست خۆمان شەرحیەکەین. ساڵانە لە سنووری ئیدارەی گەرمیان نزیکەی 300 تۆن خۆراکی خراپ لە ناو دەبرێت. بەوتەی بەرپرسێکی تەندروستیش نەبوونی پەرژین بۆ کێڵگەکانی سەوزە مەترسی بۆ سەر ژیانی هاوڵاتیان دروست کردووە لەو دەڤەرە. سەرچاوەی خۆراکی ئەوەی کە لە بازاڕەکانی گەرمیانە ساغ کرێتەوە بریتە لە سەرچاوەیەکی داخلی کە ئەوەی کە هاوڵاتیان ئەو خۆراکانە دروستەکەن یا کۆمپانیا داخلیەکان بۆمان دروستکات و لە ناو هەرێما بەرهەمە هێنرێت. ئەمانە ئەگەر لە چوارچێوەی کۆمپانیادا بێ ئەو کاتە مەرجی تایبەتی خۆی هەیە وەکو بوونی بەروار و پێویستەکە کە تەغلیف کرابێت و لەو بابەتانە ئەوەشی ئەگەر خۆماڵی دروستەکرێ وەکو هاوڵاتیان کە لە ماڵە دروستەکەن یا وەکو هەندێک خۆراکی هەیەوەکو ڕاوکردنی ماسی و ئەو نوعشتانە ئەمانە پێویست ناگەکە وەکو بە شوێنی بەروارە بگەڕێت بەڵام پێویستەکە کە لە کەش و بارودۆخێکی گونجاوە دابنرێت بۆ ئەوەی کە بە سەلامەتی بگاتە دەستی هاوڵاتی. سەرچاوێکی دیکەی خۆراکەکان من کە هاوردە ئەوەیە کە هاوردە ئەکرێت لە سنوورەکانەوە وەکو سنووری ئیبراهیم خەلیل و باشماخ و مەرزی پەروێستخان ئەوەی کە زیاتر پەیوەندی بە ئێمەوەی مەرزی پەروێستخانە چونکە ساڵانە بڕێکی زۆر لە ئەو خۆراکانە داخل بە هەرێمی کوردستانە کرێت و لە بازاڕەکانی ئێمە ساغەکرێت و ئێمەش بە گەورەی توانە ئەو لە خاڵی یەکەمان لە مەرزی پەرۆستخان ئێمە تیمی تایبەتمان هەیە لەوێ پشکنینی تایبەت بۆ ئەو خۆراکانە ئەنجامەدرێت و نمونەی لێوەرەگیرێت و دوای دڵنیابوون لە سەلامەتی ئەو خۆراکە ئەمجارڕێ ئەدرێت بۆ ئەوەی کە بخرێتە ناو بازاڕەوە. دیسانەوە لە ناو کۆگاکانشدا مەرجەکانی تەندروستیان بەسەر ئاسەپێنێن بەڵام لە ڕاستیدا ئێمە جێی شانازیەکە لە ناو شاری کەلار و دەوروبەریا ژمارەیەکی زۆر لە سەوزە بەرهەم ئەهێنرێەوە سەوزە شێکێکە لە ئەو خۆراکە سەرێکیان کە پێویستە لە ژەمی ڕۆژانەدا بەکاری بهێنی بەڵام سەرچاوی ئاودانەکەی پاک بێت. ئێمە سەرچاوی ئاوەکانمان هەر هەمووی پاکە یەک کێڵگەمانش نییە تەنانەت کە بە ئاوی زێراب ئاو بدرێ هەمووی یا بەناعور یا بە ئاوی سیروان یا ئەو جۆگەلانی کە لە سیروان و ڕاکێشراوە ئاوادرێ بەڵام لە ڕاستیە کێشەیەکەیەکە پێویست ئەکا کە چارەسەر بکرێت و هەوڵیشمان بۆ داوە بۆ ئەوەی کە چارەسەر بکرێت بەڵام لەسەر کات وەستاوە ئەوەیە کە ئێمە نەمانتوانێت تا ئێستا پەرژینێک یا سیاجێ بۆ ئەو کێڵگانە دروستکەین تاکو بیان پارێزین لە تێشوونی سەگی بەرەڵان کە لە ڕاستیە ئەمەیانە کێشەیەکی سەرەکیە چونکە خواردنی ئەو سەوزەی کە پیس بوو بێ بە ئەو سەگی بەرەڵا پیسی کردبێ ئەو کاتە ترسی ئەوەی هەیە کە تورەکە ئاویەکان بڵاو بکاتەوە لەناو هاوڵاتیانە. تاوەکو کێڵگەکانی سەوزە و میوە لە سنووری ئیدارەی گەرمیان پەرژینیان بە دەوروپشتا دروست نەکرێ ئەوا دەتوانین بڵین ژیانی هاوڵاتیانی دەڤەری گەرمیان لە مەترسیدایە بەهۆی ئەو خۆراکانەوە کە گیانەبەر بە تایبەتی سەگی بەرەڵا دەچێتە ناویانەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.